لو دەچێت تەمەنت 20 ساڵ 21 ساڵ بێت داواکاری چییە لە کابینەی نوێی حکومەتی هەرێم؟ داواکاری نوێی یەکەم جارێ خزمەتگوزاری باش بۆ خەڵکە بەڕاستی چە وچی خزمەتگوزاری مار زۆر ناژمێردرێن بەڕاستی ڕێگاوان کارەبا ئاو و یەکەم چیش ڕوبەڕووی گەندەڵی ببنەوە بەڕاستی کاک مەسرور کەسێکی زیرەک و لێهاتوو ڕۆژهەڵاتی ناوەڕاست دیارە بەڕاستی کەسێکی زیرەکە ئینشاءاڵا سەرکەوت.